ئەی گەلەکەم، ئەی گەلەکەم گوێ ڕادێرە هۆ گەلۆ، بۆ بێ باکن تا کەی خەوتن ئاخر لۆ؟ ئەی گەلەکەم گوێ ڕادێرە هۆ گەلۆ، بۆ بێ باکن تا کەی خەوتن ئاخر لۆ؟ لەم وڵاتە شک نابەم بەرپرسێ، هەر بۆ نیشتیمان ژیابێ و نەترسێ، قەت نەبێتە دەستەمۆی بێگانە، وڵات وێران نەکا و گەل بێ لانە. هەر بە ناو سەرکردن بێ کاکڵن، بێ مشوور و نەزان و ناکامڵن. لەم وڵاتە شک نابەم بەرپرسێ، هەر بۆ نیشتیمان ژیابێ و نەترسێ. هەردەم شەیدای پلە و پایە و کورسین، ئەوانەی مڵۆزمی میللەتی برسین. هەموویان یەک ناو فەرهودە فەنی، جگە لە مەینەتی چیان بۆ کورد هانی؟ جگە لە مەینەتی چیان بۆ کورد هانی؟ لەم وڵاتە شک نابەم بەرپرسێ، هەر بۆ نیشتیمان ژیابێ و نەترسێ. ئەو حوکمەی پێی دەڵێن دیموکراسی، هەر ڕووکەشە وەک پانتۆڵ و کراسی. هەموو مافی هێز و دەسەڵاتی، خزمەت نییە جگە لە میراتی. خزمەت نییە جگە لە میراتی. بۆ کەسێ لە بەرپرسێ ناپرسێ، تا کەی خوێنی ئەم گەلە وەک گەنە دەخۆن و ژیانی میللەت ناڕەخسێ؟ بۆ کەسێ لە بەرپرسێ ناپرسێ، تا کەی خوێنی ئەم گەلە وەک گەنە دەخۆن و ژیانی میللەت ناڕەخسێ؟ ڕێوی دەرەوە شێری ماڵانە. بەگزادەی کوردە کۆیلەی دراوسێ، لە خوا و خەڵک و مێژوو بەم و ناترسێ، لە خوا و خەڵک و مێژوو بەم و ناترسێ. چاو تێر نابێ بە خۆڵی خاک نەبێ، چاو تێر نابێ بە خۆڵی خاک نەبێ. لێڵ بێ سەرچاوە ئاو قەت پاک نابێ لێڵ بێ سەرچاوە ئاو قەت پاک نابێ.